ساتی رادەسکردنی کلیلی خانوەکەیانە. دو مانگ جاری لە خانوەکە بووم. حساب کە کلیلی بەهشتە بۆ منتانیە ناوە. کاکسەکە زۆر مەمنونی ئەم کە علی. چی بکەم؟ ناتوانم یعنی چیتان پێ بڵێم. هانا ئەم جارە لە سلێمانی دەرگای هەژاری و سەختیەکانی بەڕووی ئەم خێزانەدا داخست. بە کڕینی ئەم خانوە جوانە بە تەواوی پێداویستیەکانی دەرگای ئارامی و ئاسوودەیی بەڕوودا کردنەوە. کلیلەکەیان بۆیە ناو هەموو شتێکی تایە یا ڕەبی خێتان بنووسێ ئیتتەجامت چی مەوێ هیچم ناوێ هەمووی تایە هەمووی تەواوە قوربانی نە بەخوا بەخوا لە دایک بووم ئەمە یەکەم ڕۆژ بەخۆش ببینم سواز بۆ خوای گەورە سواز بە خوای گەورە سواز بۆ ئێوە سواز بۆ خێرخوازان یا ڕەبی لەگەڵ ئێوە خێری خێرخوازان بنووسێ دڵیان خۆش کردم خێری ئێوە بنووسێ دڵتان خۆش کردم ئەگەر ئێوە نەبوو نایە خێرخوازان نەبووە قەت قەدڵم خۆش ناوە تۆ ئێوە تەقەتانیا لە دەرگاکە خوا ئاگاداری یەکسەرتی مامە پاس کردم بۆ بێنە ئەو کاتەی هانا لە دەرگای ماڵی دادە ئاوازیدا ژیانیان لە لێواری مەرگدا بوو خێزانەکە بەدەست نەخۆشی و هەژاریەوە دەیان ناڵاند بەڵام دەستگرۆیی و میهرەبانی خێرخوازان گریانەکانی بۆ گۆڕین بە پێکەنین الحەمدوڵا توانیمان لە مانگی ڕەمەزان کۆمەڵێک پرۆژەی دروستکردنی خان و خزمەت بە هەژار و کەمدرامەتان بکەین دیارە ئەم ساڵ 17 خان و هەیە کە ئینشاءاللە لە ماوەکانی داهاتوانی تریش دەست پێ دەکەین تا ئێستا 5 خان و کلیلی دراوەتە ئینشاءاللە لە چەند ماوەی داهاتوو دەتوانین خانوەکانی تریش تەسلیم بکەین خریچ ئیشکردن لێرەوە زۆر سوپاسی خێرخوازان دەکەین خوای گەورە پاداش خێریان داتەوە ئێمە لە شاری سلێمانی شایەتی ئەوەین کە لەم مانگی ڕەمەزانە هانای خێرخوازی 5 خانووی تایبەتی بۆ هەژاران و کەمدەستان دروست کردووە و کڕیوە تەنها لە مانگی ڕەمەزانە کە 7 خان و لە کوردستانە و 5 خانویان بە شاری سلێمانی کەوتووە زۆر زۆر دوعای خێریان بۆکەین زۆر زۆر سوپاسیان ئەکەین پرۆژەی ژیانێکی نوێ لە ڕێکخراوی هانای خێرخوازی ئەو وێستگەیە کە هەژارەکان تێیدا پشوو دەدەن ئەو دەستەیە کە فرمێسکی منداڵە بێباوکەکان دەسڕێت ئەو تیمارگەیە کە زامی نەخۆشەکان لە دەرەوە و ناوەوەی هەرێم ساڕێژ دەکات سپاس بۆ خوای گەورە کە ئێوەمان هەیە دەستان خۆش بێخوالێتان قبولکە دڵخۆشکن بەو خێرەی کە بەخشیوتانە ئینشاءاللە خوای گەورە یەک بە 700 بەرامبەر بۆتان ئەنووسێتەوە هەمیشە دڵاسوودە بن بەختەوەر بن خوای گەورە بەو نزایانی ئێمەتان بکا کە بۆتان ئەکەین خوا بەو نزایانی ئەو ماڵە هەژارانتان بکا کە کلیلەکانیان ڕادەستەکرێ بە پارەکانی ئێوە خێرخوازانی دڵئاوا و ئازیز لە دوای هیمەت و هاوکاریەکانی ئێوە ڕێکخراوی هانای خێرخوازی هەواری وێران و نیگای تاریک و خامۆشی ئەم خێزانی شاری سلێمانی ڕۆشن و ئاوەدان کردەوە ئیدی لێرەوە ئەوان بە زەکات و خێرەکانتان قۆناغێکی نوێی ژیان دەست پێدەکەن علی حسین کەناڵی سپێدا سلێمانی